إننا ننظر إلى أن جميع المشاكل وجميع المسائل يجب أن يتم التفاهم عليها مع بغداد. پێش تێپەڕینی 24 کاتژمێر بە سەرپەسەندکردنی بودجەی گشتی عێراق لەلایەن پەرلەمانەوە، بارزانی لە پەیامێکدا هەڵوێستی خۆی لەو بارەیەوە بۆ ڕای گشتی بڵاو کردەوە. سەبارەت بە تەرخانکردنی بودجە بۆ پێشمەرگە، بارزانی ڕایگەیاند ئەو بڕگەی یاسای بودجەی عێراق کە بۆ پێشمەرگە جێگیر کراوە ڕوون نییە و لاستیکیە و خوێندنەوەی جۆرا و جۆر هەڵدەگرێت و بواری یاری پێکردنی تێدایە. ئاماژەی بەوەش داوە بابەتی دروستکردنی گرفت بۆ بودجەی پێشمەرگە و هەرێم شتێکی تازە نییە و هەر لە ساڵی 2005ەوە بە شێوەی جۆرا و جۆر حکوومەتی عێراقی پابەندبوونە داراییەکانی لە بەرامبەر پێشمەرگە و هەرێم جێبەجێ نەکردووە و گرفتی بۆ ناوەتەوە. بارزانی کە لە 19 ئابی ساڵی ڕابردووەوە بۆ چوونی جیاواز لەبارەی پۆستی سەرۆکایەتیەکەیەوە دروست بووە، دەژڵێت ئەوەقلەتی سیاسەتی بڕینی بودجەی هەرێم و برسیکردنی خەڵکی کوردستانی پەیڕەو کردووە و ئەوانەی ڕاوێژی نانبڕینی گەلی کوردستانیان داوە هەرگیز ئامادەیش نابن کێشەکانی خەڵکی کوردستان چارەسەر بکەن. لە بەشێکی دیکەی پەیامەکەیدا بارزانی باسی لە هەوڵی پەرلەمانتارانی فراکسیۆنە کوردەکان کردووە لە بەغدا بۆ چارەسەرکردنی بابەتی بودجەی هەرێم و پێشمەرگە لە بودجەی گشتی عێراق و بە پێویستی دەزانێت پەرلەمانتارانی کوردستان لە بەغدا لەگەڵ حکوومەتی هەرێم کۆ ببنەوە و باوردی دیراسەی ئەو بابەتە بکەن. هەروەها دەژڵێت ئەگەر یاسای بودجە و بڕگا پەسەندکراوەکان لە خزمەتی هەرێمدا بێت و ببێتە هۆی داهاتی زیاتر، ئەوە لەسەری ڕێک بکەون. بارزانی لە کۆتایی پەیامەکەیدا ئاماژەی بەوەش داوە ئەگەر یاسای بودجە ببێتە هۆی زیان بۆ هەرێم، با بۆ خەڵکی کوردستان هەموو ڕاستیەکان و مزایەداتی سیاسی لەبارەی بودجە و داهات ڕوون ببێتەوە. ئەو پەیامەی بەرزانی دوای ئەوە دێت ئێوارەی ڕۆژی چوارشەممە پەرلەمانی عێراق بودجەی گشتی عێراقی بۆ ساڵی 2017 پەسەند کرد کە فراکسیۆنی پارتی بایکۆتی دانیشتنەکەی کردهبوو. فراکسیۆنەکانی یەکێتی و گۆڕان و یەکگرتو و کۆمەڵی ئیسلامیش ڕایانگەیاند ئەوەی لەسەر شانیان بوو بەرامبەر بە خەڵکی کوردستان بەجێیان هێناوە. داواشیان لە هەردوو حکوومەتی هەرێم و ناوەند کرد پابەندی ڕێکەوتنەکان بن. پێشپەسەندکردنی یاسای بودجە حکوومەتی هەرێم دوو ڕوونکردنەوەی لەو بارەیەوە بڵاو کردەوە و ڕایگەیاند دابینکردنی موچەی موچەخۆرانی هەرێم لەلایەن حکوومەتی عێراقەوە لە درۆیەکی بێ بنەما زیاتر نییە و ڕەتیشی کردەوە پابەندی یاسای بودجەی عێراق بێت. لە یاسای بودجەی ساڵی 2017 عێراقدا بەپێی پرۆژەکەی فراکسیۆنی یەکێتی کە فراکسیۆنەکانی گۆڕان و یەکگرتو و کۆمەڵ پشتیوانیان کرد و دەنگیان پێدا، حکوومەتی هەرێم پابەند کراوە بە ڕادەستکردنی 550,000 بەرمیل نەوتی ڕۆژانەی کێڵگە نەوتیەکانی هەرێم و کەرکووک بە عێراق. لە بەرامبەردا حکوومەتی عێراق پابەند کراوە بە ناردنی بودجە و موچەی هەرێم.